باڵاکەی و درێژیەکەی ئەوەنگەیە بستێکە بێ. لای زۆربەی هاوڕێیان بەلایەنەوە سەیر بوو کە کونەپەپوو هەبێ بچووک بێ، چونکە ئەوەی کە ئاشکرا لای هەموو کونەپەپوو باڵندەیەکی گەورە و گوێچکە قوتێک و لەسەر دار و ئەمانە، بەڵام ئەوەی کە زۆربەی هاوڵاتیان نایزانن کە جۆرێکی تری کونەپەپوو هەیە کە پێوترێ کونەپەپووی قەزەم کە تەنها باڵاکەی و درێژیەکەی ئەوەنگەیە بستێکە بێ. ئەم کونە پەپووە زیاتر لە ڕۆژهڵاتی ناوەڕاست و با بڵین لە ڕۆژهڵاتی ناوەڕاست و لە شوێنە گەرمەکانە لە شوێنە بیابانەکانە یان لە شوێنی بەردەڵان و ئەوانە ئەژی، زۆر بە دەگمەن دەچێتە سەر دار و درەختۆمانە و لە باشووری عێراق زۆرترە و لە باکووری عێراقیش با بڵێن لە کوردستانی خۆشمانە و بوونی هەیە. ئەم کونە پەپووە زیاتر لە شوێنە گەرمەکانە ئەژی و توانایەکی باشی هەیە بۆ بەرگەگرتنی گەرما و هەروە بۆ تینوێتی. زیاتر ئاو لەو زیندەوارانە وەرەگرێت کە ڕاوێکات و ئەیخوات. خواردنی ئەم کونە پەپووە زیندەوەرەکانە وەکو سیسرک و مارمێلکە و کرم و ئەو بابەتانەیە، شتە بچووکەکان. هاوڕێیان لە ماوەی ئەم مانگ و نیوە کە لەلام بوو ئەم باڵندەیە، تێبینیم کرد کە چەند دەنگێکی جیاواز دەرئەکات. دیارە کە هەریەک لەو دەنگانە کە ئاماژە بە شتێک ئەدا لە لای ئەو. یەکێک لەو دەنگانە کاتێک کە دەستمە بردە پێشەوەی لە قەفەزەکە دەریکەم خواردنی بەمێ، تەقەتەقێکی ئەکرد لە نێو دەنووکیا، وەکو چۆن ئەڵێی چۆن هەردوو دانت جووتەکەی بە تونگی و تەقەتەقێک دەرەکا بەو شێوازە. دەنگێکی تر وەکو شێوازی فیکەیەکە بە هەناسەیەکەوەیە، فیکەیەکی بەسیت بە هەناسەیەکەیە، کاتێک کە تۆ لاسایی دەکردەوە بە هەمان شێوە ئەو فیکەی لێ ئەیایەوە. دەنگێکی تر کە ئەوان زۆر زۆر مەترسیدارە و کە دڵنیام لە کاتێکا کە مرۆڤەکان لە لای دارستانەکان ڕۆشتون و جوان لەم دەنگە بووە لە شەوە وایان زانیوە دارستانەکە جنۆکەی تایە، بەڵام بەڕاستی کە من یەکەم جار گوێم لەم دەنگە بوو لەلایەن ئەم کونە پەپۆ زۆر زۆر ینی ترسانمی، بە ڕێکەوتێکی سێر تۆمارمان کرد. دوای ئەوە چەند جار ئەمانیش بە جوانی تۆماری کەین دووباری ناکردەوە، لە کاتێکا دووبارەیە کردەوە کە مەترسیەکە هاتە پێشەوە کە ئێمە ئاگامان لێی نابوو بەو شێوازە هاواریەکە. یەکێ لە شتە جوانەکانی ئەم کونەپە بووە ڕاهاتبوو لەسەر ئێمە وەکو بینین کە ئێمەی ئەبینی و بەتابەتی کە منی ئەبینی ئەم حرەکەیە کرد، خۆی نەزمەکردەوە، کتۆپڕ خۆی بەرزە کردەوە تر باڵایەکی بۆ خۆی دروستە کرد. چەند جار ئەم حرەکەیە کرد و بازنەیەکی دروستە کرد بەسەری، حرەکەیەکی زۆر زۆر ینی سەرنجڕاکێش بوو وەکو ئەمانی کە ئێستا تۆمارم کرۆ پیشانتانیم.